حکومەتی هەرێمی کوردستان ئەمڕۆی بە ڕۆژی دەستپێکی ساڵی نوێی خوێندن ڕاگەیاندوو لە هەندێک لە ناوچەکانی کوردستان زەنگی دەستپێکی ساڵی نوێی خوێندن لێدرا بەڵام لە سنوری داری گرمیان زەنگی بایکۆتکردنی ساڵی نوێی خوێندن لێدرا و هاوکات مامۆستایانی و دەڤەرە جەخت لە سەرەوە دەکەنەوە کە سوور دەبن لەسەر ناڕەزایی خۆپیشاندان تا ئەو کاتەی داواکاریەکانیان جێبەجێ دەکرێت ساڵی پار دەوام بەو شێوەیە کرا بە هەر شوێنێکی بەڕێمان کرد بە نەبوونی و بە هەر شتێک بەڵام ئەم ساڵ ناکرێ بەردەوام بین لەسەر ئەم داوامکردنە بە پێی تۆڕە کۆمەڵایەتیەکان و بە پێی هەڵوێستی خەڵک و بە پێی ئەوەی کە هیچ مەکتێبێک ئەمڕۆ دەرگای قوتابخانە و باخچە و تەنانەت زانکۆیش نەکراوەتەوە پێیەچێ خەڵک زیاتر سوور بێ لەوەی پارو پێراریش ئەم خەیرانە خەیرانێکی دەستکردە بەڕاستی بڕوامان بەم خەیرانە نییە ئێمە تاوەکۆ گەین بە مافەکانی خۆمان بەردەوام ببینە خۆپیشاندانێکی مەدەنیان مامۆستایەکی هونەرمەند بە هونەری سەرشەقام گوزارشتی لە مێنەتەکانی مامۆستایان کردو لەسەر شەقام نووسی ئیتر بەسە هاوکات وتەبێژی فەرمی مامۆستایانی ناڕازی و مافخراوی گەرمیان یاداشتێکی ئاراستەی ئەنجومەنی وەزیران و وەزارەتی پەروەردە و ئیداری گەرمیان کرد یاداشتەکە خۆی لە چوار خاڵدا دەبینیەوە حەزم کرد شتێک بکەم جیاواز بێ لە هەموو شارەکانی کوردستان و ببێتە نەریتیش هونەری سەرجادە یەکەم کۆتاهێنان بە پێڕەوکردنی سیستەمی پاشەکەوتکردنی موچە دووەم پێدانی مافی مامۆستایان لە کاتی خۆیدا و کۆتاهێنان بە سیاسەتی دەستی دەستی پێکردن کە مانگی لە 30 ڕۆژەوە بۆ 50 ڕۆژ درێژ کردووەتەوە سێیەم دەستهەڵگرتن لە بەحزبیکردنی ناوەندەکانی خوێندن و دانانی کاربەدەستانی پەروەردەی لەسەر بنەمای لێوەشاوەی چوارەم ئەو پاشەکەوتە ئیجباریەی کە کراوە بخرێتە سەر حسابی بانکی و بە ناوی مامۆستایانەوە بێت وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان کە زانی لە 27-29 مامۆستایان زەنگی بایکۆت لێدەدەن پرۆسەی دەستپێکردنەوەی ساڵی نوێی خوێندنی خستە یەکەمین ڕۆژی مانگیدەوە بەڵام بۆ جاری دووەمیش مامۆستایان بە لێدانی زەنگی بایکۆت وەڵامی حکومەتیاندایەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان